تحصیلی کردی ناسنامه نتوایتی و ناساندنی ایمه کرده و چندین مدل و شوازی جیجی هیو هر یک لناو چکنی کردستان مدل و شوازی کتابت بخوی لجلو برگی هم خانمان و هم پیوانده هی امن لبیر ما رنجی کمتر هبو لیستا او رنگانه که زور با لباو و لبازاری به درجه خاچی تلی کردی با رنگا و رنگا همه سروش دو جوانی بوا بخوای دو جور بستنی پشتین هیا یان گره گره یان ساده ایم از لحاول دابین وک بابلین ولاتانی تر کلتوری خما بنا سنی کوا جلی کردی هر وقت زنین که جلوبرگی کردی نسنامه نتوا کمانو جگه شانازی همو کرده که لرشونکی ام دنیا دابد. لگل امشتا لیسته دا چندین دیزاینری کرد لنو کردستانه سرقالی دروس کردنی دیزاینی نوینو جورو شوازی جلی کردی هم لپیان و هم لخانمانه اخنه بازارکانو. لگلم بن با چندین دیزاینی نویو و دیزاینری کرد ببینین امرو لنو پروگراما زنین که نویترین جلوبرگ و نویترین شوازی جلوبرگی کردی کامارا اساش لگل کاغ بوتان این لنو دوکانی خیاتی که کاغ بوتان صاود لبه خیر بیست سر خوشی من بخیر بی اخوا زور سپاس دکم تو تنیا برگ دوری جلی پیوانه ای وایا بره پیم بله که پرسیار اکی من که زور دمی که دمی بی کما پرسیاره با چی جلو برگی پیوان تنیا لدورو بری چند رنگه که دروز دکره یا خود دا پشتت با نمونه اصلی را تنیا با تونت جیا کرده هر چند رنگ که لیره؟ به نسبت رنگ کن است رنگ زیادتره ل چند سارگ لو پیش ل هشت تا کن ام لبیر ما رنجی کمتر هبو ل استا او رنگانه که زور به ل باو ل بازاری به درجه خاچی رنجی زیتونی من هبو نفتی من هبو خنی من هبو ل گرشی تقریبا زیادتر رنجی دیگه نبو بس استا رنگ کن زیادترن ولو فرق چی هیه لگر مثلا شما چی جنان یا افرتان یا افرتان بخو من دزنین زیادتر کمالیاتی پیو دیاره زیادتر رنگ کن الوانی زیادتره الوان کانش زیادتر رنجی زقن یا افرتان رنجی سورو پنبهی و او رنگانه زیادتر زقترن تیدا دیارن لافرتان بس لپیوان اما او رنگانه لیره لناو مجتمعی کردی لناو او ملتی خومن او رنگ زقانه بابرین که در زق این رنجی کراوه کمتر بکرده تقریبا لو پیوان هنده جوان نیا اما لیرانه زیادتر رنجی هر او رنگانه قدیم شینو او در شین سیتر الوانی هیا مثلا شینی تو خیلی نیلی پیداره تنیا با تو نادزی اکریتا بره رنگ کن لگ نیزی کن یان زیتونی من هیا زیتونی سی بابت من هیا توخ من هیا فاتح من هیا رنگ چی وسط من هیا خاچه کن هر وتر رساسی هر وتر رشیش رش من هیا و گرگیش من هیا رنگش که من هیا پیدرین گرگی لکردواری خو من پیدرین خوال میشی اویش رنگ که هندگ لرشی نیزی که یان رنجی دی که من هیا مثلا نفتی من هیا رنجی نفتی رساسی توخ واتا لدورو بری چن رنگی که کوده بیتو لبیز رنجی باور نکم تی پر ریتن زور باشا که بوتان چن سالتو برگ دوری؟ والا لسی ساری اوه کردی سی و دو ساره او ساری شالا تمن دریش بیت یا خواه پیم بله که لجاران یا خود سی سال بر لیستا چه جاوازیه که لگل استا لحلب جاردنی رنگ کانا لحلب جاردنی جورو ستایلی ایره ایا دستوری زیادر ستایلی زیادر با جلو برگی کردی استا زیادر بوا لنو پیوانا بیست سال لو پیش ما بستم نو تکانا حتی 25 سال لو پیش او قماشانی که بکر من دهینه لبو دورینی لیره لما عینه بو قماشکان ساده بون لما عیان نبو لما عوات بریقه بریقه نبو قماشکان ماد بو ایستا او جیوازی ایستا هی لگر پیشان بدرزیگ لقماشکی لما عزیادی کردیا
تقریبا بە تەمەنەکان نەبی گەنجەکە بێ لە مەح ئەو قوماشە ماتەکەی ناوێ لەبەر ناکە قوماشەکی لەبەر دەکاتن ڕەنگەکەی هەندەك بریقەدار بیتن لوز بی لە مەح ئەمە پێی دەڵێن لێرە مستەلەحی لە مەح لۆ بەکاردێنین پێشان ئەو هەنەبوو یعنی لە نەوەتەکان قوماشەکان بە عاممات بوو ئەوە بە نسبەت نەوعیەتی قوماشەکەی بە نسبەت ڕەنگەکان ئەمە لە نەوەتەکان لێرانە زیاتر بەعام خەرەکشمەچی کوردی لەبەر دەکرد هەتا تەلەبەش لە مەکتەبێش لە بەریان دەکرد یعنی ڕۆژ هەبوو تەلەبە ئیبتیداییەکان ئیجباری نەبوو پانتۆڕ و قەمیسی لەبەر کاتن وەختی ئێستا وەختی مەوسمی مەکتەبەیە داکو بابەکە دەهات دوو شەروار سێ شەرواری لە بۆ کوڕەکەی بەڕادان دەدا لە بۆ مەکتەبی بەری ئەو ڕەنگانای بەکار دەهات هەروچ پێم گوتی ڕەنگە ماتەکان بوون ئێستا وانە ئێستا ڕەنگی بریقا لە مع و گەنجیش بە عام ئێستا لە مناسبات هیچ مناسباتەکەمان نییە بە بێشمەچی کوردی بەڕێ بکرێ لە ناو گەنجی خۆمانە ئەلحەمدوللاچی زۆر باشە کەلتوری خۆمانە ئەو ملەتە لە هەموو دنیای بۆ شمەکەی بە دەرەجەیەک پێشەوەی قسەی بکەین ئەمە خەرکانەکمان هەیە سارانە کە دەستنە عەزێ مەوسم مەراسیمی عەز و عەمڕی کە دەچن لێوێن دەرێ دەرێن ئەو شمەکە کوردیمان لەبەرە ئیدی بەجی کوردی دەناسرێنەوە بەرێ دەناسرێنەوە ئەو ملەتەکانی دیکە بە پیلماوە دێن دەرێن باز دەکەن کە ئەنگۆ کوردن و ئەنگۆ شمەکتان دیارە فەرقی هەیە شمەکەچی ئەلحەمدوللە هەم جوانە هەم مرتبە هەم زۆریش مڕیحە لە بەکردنی خۆشە ڕەنگەکانیان چۆن بوو ونمە لە قوتابخانەکان دیاری دەکرا کە ئەو ڕەنگە لەبەرەوە ناوەڵاریەکە بە ڕەنگی خۆی لەبەر دەکرد بە زیاتر لە کوردەواری خۆمان دەیانگۆ ڕەنگەچی ها لە بۆیان بدورن چرک هەرگربی ینی پیسی کەم پێوە پیسی کەم پێوە دیاربی زیاتر ئەو ڕەنگانەی خاچی و بە کوردەواری خۆمان گوتنی بور بۆرمان بەکاردەهینە کەمتر پیسی پێوە دیار بوو زیاتر ئەوانمان دەدووری کاک بۆتان زۆر سپان زۆر بەڵێکشی نوێت کە دەست خۆشوان هەر بەرداوام بی و ڕێزن لەنگۆژی شاڵە سەرکەوتو دەبن ئازیزان ئێستاش لەگەڵ لەیلا خانم کە وەکو خانمێکی ڕەسەن لە زانیاری زۆری هەیە لەباری جلوبەر گوستایلی جلوبەرگە کوردیەکانی خانمان لەیلا خان سڵاوت لەبێت بە جلوبەرگێکی جوانی کوردی پێم بڵێ ئەم دەستورە جلی کوردی تۆ ئێستا هیچ ناوچەیەەکە ئەم دەستورە کوردی من سەڵتە و سەڵتەکەم سلێمانیە بەڵێ کراسەکەم بادینیە دەستماڵەکەشم ئەوە هی دەستی دزەیاتیە یعنی تێکەڵت کردووە تێکەڵم کردووە بەڵێ باش ئەتوانین پێم بڵێ کە چەند مۆدل چەند دیزاینی جلی کوردی هەیە لە نێو خانمانە یاخودی چەند ناوچە هەیە لێرە لە کوردستان بەڵێ جلی کوردی بە پێی ناوچە ئەگۆڕێ زیاتر جلە جوانەکانی کوردی لە سلێمانیەوە لە بابانەکانەوە ماوەتەوە دوایە زۆرێکمان هەیە لە کەرکک ئەو جوداە لە گەرمیان جوداە لە بادینانیش جوداە جلەکانیش جلی کوردی بۆ ڕەنگە و ڕەنگە هێمای سروشت و جوانی بووە ئێستا بینە سەر ناوچەی سلێمانی زۆر بە ئاسایی جۆ بە ڕەنگەکان نادا زرد لەگەڵ سوور لەبەرەکە ڕەنگ زۆر تێکەڵەکە تێکەڵەکە زۆر جوانیشە زیاتر لە منتیقی گرمیان ڕەش لەبەرەکەن لە بادینان ڕەش لەبەرەکەن سروشتی جێگاکەیان وایە تۆ ئەگەر بەس باسی جلی کوردی ئافرەت بکەین ئافرەت شەڕواڵیشی لەبەر کردووە بۆ چونکە شاخاویە ئیشی کردووە جلەکە وا خواستوێتی کە شەڕواڵیش لەبەرکە زیاتر جلی کوردی ئەگەر بەس باسی کوردستانی خۆمان نەکەین لە ڕۆژهەڵات زۆر تایبەندمەندی هەیە لەبەر ئەوەی ئەوان ئافرەتەکان پشتێنێکی بۆ ئەبەستن شتێنەکە زۆر ئەیان پارێزێت زۆر لە ڕووی تەندروستی شەوە باشە بەڵام ڕەنگە خۆت ئێستا ئەو پرسیارە بێتە ڕێگات بڵێ گۆڕانکاری هاتووە بەڵێ گۆڕانکاری بەسەر جلوبەرجی کوردی هاتووە ئێمەش لەگەڵ ئەوین گۆڕانکاری لەگەر بێت و جلەکان لە دوورین بەڵام نەیشێوێنن کەچی ئێستا شێوێنراوە باش پێم بڵێ کە بۆچی زیاتر هی ناوچەی بادینان و ناوچەی گەرمیان ڕەنگەکانیان ینی زۆر ماتە زۆر دایم ڕەش بووە ئەو کاتە ئێستا لەخوا بە زیاد تۆزێک باشتر بووە بەڵام ئەو کاتە ڕەنگی زۆر ماتیان بەکاردێنە
والله رنگا هو كاري خوين هبي اون دي من سبارت بزانم دستور وفيسي يعني سبيو زوانا بوي او رشا لبركان رنگي رشا لبزان يعني ديتن بهيكلشن افرتا كان يعني زوانا باش للا خانت من بلا دزلي كردي خان من با گشتي بشه وكي گشتي چون پرته چون پرته كراسكيا اگه سلطنه بيه لگاكيا او دو اول كراسكيا كبيالين انزا اگر زيادة بوبكي تاروجي زياد بكي يعني دسمال سليمان يعني زياد كي تقريباً أبيت 5-6 بارتا إساش همان أو ستايلي أو بكاردت؟ همان ستايلي زي أشتيكي ترد بو باس كم زاران لمنطقة سليماني كواي بپموها بو بپمو؟ بلوكا بلي. أو آفرتي يعني كواي چي بپموينة بايا بخاندان عجمارنا أكرا نشاني خانداني بو؟ نشاني خانداني بو همان كاتش گرمو گربو هر زور زور جوان بو انزا بخامك چی مورا کرا بسوزا کرا زور جوان بو که حالی داو هستا کردوا قلات اگلا پیشتر و شاجن اگلا پیشتر و زور زور جوان بو لناو چی کرکوچیش ترغت هبو ترغت هبو ترغت اکا با او اکرا مورو زنجیانی رش زیادتر دستوری ترکمانی بو بس کردیش بکاریه هینا زور باشا بله واسه لکوندا بونونه بسیوت کرد که به شکل خاندانکان و خلکی آسایی جلوبر گستایلکان یان جیابوا ای بو تمنکان چون بو بونونه تمنی پیر چه ستایلکی بکارینا و تمنی گنجی چی پاشی و چی بکارینا بله تمنه گنجک زیادتر یله جیب ام یلگی توله برته بکاری اینا من اونه شهر زیم لحولی ارهبه کرتک یانه کرد کرتک کش عینن دوباره پمویتی دابو کرتک که پیشکی نقش بو پشتکی قماشک بو ابوای تید به تید تید بو رنگا و رنگ بو او پیانه ود بنکوا کرد بو لم سلطه دریشتر بو استج هی افرت همانه لگرکانی هولیر لبریانه لگل کواک کراسه بباغلا کشی لبرده کرد تاروجیش قزمش بون مونه لجارانه لدعوته لمراسيني زواجه جلی کردیه کن تایبت بون حتی بو کش جلی کردی جوری سپیله برا کرد سپیله برا کرد لمن حولیر هی زواج دابو فقیانه ها بو فقیانه یعنی پیانش زیابو فقیانه که همو نخشا بو به نخشه بو پیانه ود پشتماسی ای پیاوکان زور زوان من استلا مالا و ماما پشتماسی او فقیانه ماوهین منالی خوما حالم گرتوا زور زور زوان بو زمدانی شازی لسرک زمدانی یعنی زور زوان اگر زمدانی لسر نبوایا یعنی شرمزار بو بو او زاوائی که اتسید داوتکا که یعن خوازبینی که سر باش لیلا خان زور سپاس با تو سپاس با زنی هدیه کرد هر او با جوانی بمینی که اون جلی کردیه کرد جوانی به اماده زور سپاس هکسات سلاد ببت بخیر این سر سلام با قربان بخیر این وکو دیزاینر که جلو برگ و هم برگ دوره که جلو برگی خان من بله لکوندا یا خود بشه که گشتی لجلو برگی خانمان چند دستور یا خود چند مدل و شواز من هست؟ بخوی شوازی جلی کردی یعنی یک لتاکولاتین که لو کلتوره زور زور دولمندین اگر تماشای سری دنیا بکی هر ناوچه کن کلتوره چی تایبت خوی هیا بلام اگر تماشای ایم بکی هر ناوچه چی بچو چی او کردستانی یعنی هر شارک هل لادی تایبت مندی چی خوی هیا یعنی استاوکو بگره ما هل کردستانی خو من بگره دستوری هورامی من هیا خانقینی من هیا سلیمانی من هیا هولیری من هیا بادینی من هیا بادینی بسی چار شوایت من او هموی زیادر به ای خان منه یعنی لا منطقه سره بغل یزدی او دستور کان هر الیران سریانی یعنی دستوری کردی دستوری کان با هر ناوچه کو تایبت من دی چی خو هي یعنی او زبیز گلوی به پرینو کردستانی باکور و باشو روشلات و روشاو یعنی اما لروی کلتورین و زور زور دولمانی زور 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 تلو
مهرجانانە کە بەشداریمان کردیە لەو فیستیڤاڵە نێودەوڵەتیەکان یعنی زۆر زار دەخیلیان بە مای بردووە کە ئەمە لە ڕووی هەم ڕەنگەوە هەم لە ڕووی فەرهەنگەوە کە زۆر زۆر دەوڵەمەندین بەڵام بەداخەوە تا ئێستا یعنی هەندە ئیشی بۆ کراوە یعنی کە سەرەتا کە دەستم بە و کارە کرد بە دیزاینی جلوبەرک تاکە نەفەر بوو یعنی ئەگە لە کوردستان بەڵام ئێستا خۆشبەختانە دەبینی چ لە ڕووی ئەوە دیزاین کەرمان زۆر زۆرە ینی ئەو زۆر زۆر ئێستا لە شارێک و چەندین دیزاینەر یعنی ئەوە جێی خۆشبەختیە بەڵام پێویستە هاوکاریەکی تەواو لەو فەرهەنگە بکرێ زۆر باشە کاکەسات هەستا هەر لە نێو دوکانەکەی تۆیە ماشەڵڵە هەموو جلوبەرگی پڕی ڕەنگە جلوبەرگی خانمان لە هەموو دەستوورەکانە بۆ ئەوە پڕ ڕەنگە کۆمەڵێک ڕەنگ لە یەک جلوبەرگا کۆ دەکرێتەوە ئەگەر تەماشا جلوبەرگی کوردی بکەیت هەر خانومێک ئەتوو ئەگەر چ پیاو بێت چ ئافرەت بێ کە کاتێک جلوبەرگی کوردی دەکات هەر لە دڵەوە هەست بە فێنچێکی دەکات هەست بە ئاسوودیەکی دەکات هەست بەخۆ بە مرتاحیەکی زۆر زۆر دەکەم یعنی زۆر جار کە جلوبەرگمان لۆ ئەو خانمە بیانیانە دووریوە کە لە خۆیەوە هەست بە زۆر زۆر دڵخۆشی دەکات یعنی زۆر زۆر ئەجا وەکو پێم وتی ئەگەر تەمەشا بکەی کە جلوبەرگی کوردی هەموو ڕەنگەکان لە خۆ دەکرێت جاران تەنیا چەند ستایلێکە بوو لە چەند ناوچەیەکە بە کەلتوری یەکتریان ناوچێ مانەی خۆشبەختانە ئەومە ئەو کەلتورەی خۆمان هەر پاراستووە چونکە ئەگەر بتەوێ چۆن باو باپیرانمان ئەو کەلتورە جوانەیان بۆ ئێمە گەشتەوە ئێمەش هەم پەرەمان بەو فەرهەنگە داوە کە گەنجی ئەمڕۆ چی دەوێ خانمی ئەوڕۆ چی دەوێ هەمیش ئیهتیمامێکی خاصیشمان بە ئەو فەرهەنگە و کەلتورە جوانە داوە کاکەس دیزاینەکان لەسەر چ بنەمایە کە بۆ نمونە ئێمە لە کولتوری کوردیە شێواز و ستایلەکە دیارە بۆ نمونە ئەوەی لە پشتەوە بەڵام دیزاینەکانی ئێوە کە نوێکارەتی دادەکەن لەسەر چ بنەمایەک دەوێت ئەمڕۆ ئەگەر تەماشا بکەی ئەمڕۆ چ باوە یعنی چ باوە ئێستا ساڵان زۆر جار ئەوە باو بوو برێن هەموو ڕەنگ ئەبرێن ڕەنگێک باو دەبوو یان زیاتر یەک شێواز باو دەبوو بەڵام ئێستا خۆشبەختانە بەڕووی قوماشەکەوە زۆر جاریش ئەو نەوعیەتی ئەو خانمەی ئەوڕۆ چی دەوێ ئەو شێوازەی دەوێ شتێک بێ ئاسوودە بێ لەوێ ئەگەڵا تەماشای ئەو کەلتور چارووگو تەقریبەن بەهۆی ئەو پارچە زۆریەی کە هەبوو زۆر جار خانمی کولەبەری نەدەکرد بەڵام شتەکان ئێستا دیزاینمان بۆ کردووە زۆر زۆر هاسان بووە وای لێ هاتووە ئەمە لە ئەوەی فیستیڤاڵی شاجوانەکانی 2014 توانیم کەوا و کراس و ژێر و هەموو لێک پارچە کۆکەمەوە کە ڕۆشتێ دەرەوە و چەندین فێستیڤاڵی دەرەوەت بینیوە تێبینی خەڵک یاخود سەرنجی وڵاتانی دەرەوە و بیانیەکان چی بووە لەسەر جلوبەرگی کوردی بەخوای کە هەر توشمان بووە یەکە سەرووتیان واو یعنی یەک جلوبەرگ داوایان لە دەرەوە بەڵێ زۆریش زۆریش بە تایبەتی ئەگەر ئەو ئەمریکیەکان کە ئەو کاتەی لێرانە بوو سەربازگەیان لێرانە بوو کە زۆر بوون لێرانە لە 2005 کە لێرانە کە لۆمان دەدورین هەموو دەهاتنەوە یەک لەوانە لۆ جەنەرالێکمان دووری لێک لە فیستیڤاڵەکان بوو جلەکانیشمان دووری کاتێک وەختێک دیتم بەش یەک کراس و دەلینگەکە لە بە کرد زوبم ترجومەکەم گوتگۆ ناوە جوانە گوتم نا بابا هێشتا یعنی پارچەکان جوانە یعنی کە ئەوەندە ئاسوودە بوون ئەوەندە پێیان جوان بووە زۆر باشە دەست خۆش بێت شانازیە کە توانی تەلەڕێگای جلوبەرگی کوردیەوە ئەو ڕەنگە بگەێنیت سپاس بۆ تۆ سپاس کە لەگەڵ ئێمە بوویت سپاس بۆ ئێوەش کە توانیتان یعنی پەرە بە جلوبەرگی کوردی بتوانین ئەو بوارەتان هەڵبژار زۆر سپاسی یەکە یەکە کارمەندانی وارتگی دەکەم سپاس دەکەم وەکو دیزاینەرێک وەکو بەرگدوورێکی جلوبەرگی پیاوان لە کوردەواریە لە کۆندا یاخود بە شێوەیەکی گشتی چەند زۆر جلی کوردی یاخود چەند دەستوری جلی کوردی پیاوانمان هەبوو کاتی خۆی کە چەند دیزاینێکی کە هەبوو چەند یاخود بڵێن چەند مۆدیلێک هەبوو پێی ناوچە و منتیقەکان بوو مۆدیلی مرادخانی بوو یان ستارخانی بوو یان دەستور سلێمانی بوو
کراسیان پێدەگوریان ڕەنگ چۆغەڵ هەبوو ئیتر هەر ئەوانە بوو زیاتر محدود بوو مۆدلەکان مۆدلێکی کەم بووە بڵێ چەند مۆدلێکی کەم بوو زۆر باشە هەر لە نێو دوکانەکەی تۆشە ئێستا چەند ڕەنگێکی زۆر کەم هەیە لە جلوبەرگی پیاوانە چەند ڕەنگێکی ماتن ڕەنگی کراوەی تێدا نییە جلوبەرگی کوردی پیاوان بۆچی زیاتر ئەو ڕەنگانە کوڵەی بازاریە خەڵکە دەتوانین هەموو کاتێک بیپۆشێتن بەڵام چەند ڕەنگێکی تایبەتمان هەیە بۆ مناسبەت بۆ زاوایان بۆ هونەرمەندە بۆ هەندێک شوێنی تایبەت هەیە دەتوانین لەبەری بیپۆشیتن باش لە کۆنیشدا هەمان شێوە بۆ هەمان ئەو ڕەنگانە دووبارە کراونەوە یان ئێستا بۆتە شێوەیەکی عادەتی لە کۆندا ئەو ڕەنگانێکی ئێستا دەرهاتن وەکو قەیسی یاخود سەوزی کاڵە ئەو شتانە کاتی خۆی لەبەر نەدەکرا کاتی خۆی ڕەش بەڵێ بڵێ نوێن کاتی خۆی ڕەش بوو یان قاوەی بوو یان خاکی بوو نیلی بوو ئەوان تۆزێک چەند ڕەنگێکی محدود هەبوو دەیان پۆشی خەڵک لە نێو جلوبەرگی پیاوانە مۆدلەکان شێوازەکان ناونراون بە ناوی چەند سەرکردەیەکەوە یاخود چەند کەسایەتیەکی کوردستان بۆچی ئەمە و کامانن ئەو مۆدلانە بەڵێ مۆدل جەنابی سەرۆکی هەیە کاک مەسعودی کاک نێچیری هەیە کاک مەسروری هەیە یاخود بڵێن کۆسرەتی و ئەوانە هەمیان هەیە بەخۆی هەر کەسێکی بەناوبانگیان هەر سەرکردەیەک هەر جلێک بپۆشتن هەر مۆدلێک ئەو مۆدلە دەبتە مۆڵچی و دیزاینێکی تایبەت بەخۆی بە ناوی ئەو دەکرێتن زۆر باشە بینە سەر باسی شێوازی پشتێنەکان چەند زۆری پشتێن هەیە لە پشتێنیشان مۆدلات هەیە بەخۆی دوو زۆر بەستنی پشتێن هەیە یان گرێگرێ یان سادەیە ئیتر دەگاتۆ سەر قوماشەکانیشی ئێستا زۆر مۆدل زیاتر گرێگرێکە دەوەستی خەڵک خەڵکیشی زۆر بەڵێ بەڵام قسەیەک شەیە کە دەڵێن کۆدی زۆرە ئەو پشتێن بەستنەوە بەڵێ بەڵام زۆر تونترت دەکاتن لەبرت ئەوەی تر کە سادە دەبەستی زۆر جارە لە پشتۆ دەردێتن ئاگاشلی نەێ بەڵام ئەوە تندو تۆرترە زۆر باشە لە ئێستاە ئەو مۆدلانە کامانن کە زۆر بەرچاون بۆ خەڵکی بە شێوەیەکی گشتی یان لە نێو بازاڕەکان هەر ئەو مۆدلی لەبەر خۆمە لەگەڵ کاک مەسعود بڵێ زیاتر خەڵک هەر ئەو دۆ دەکات عزیزان من ئێستا لەگەڵ کاک محەممەدم کە ئەو بەڕێبەری فێستیڤاڵێکە کە تایبەتە بەنمایشکردنی جلوبەرگی کوردی هەم لە خانمانە و هەم لە پیاوانە ئەوکو بەڕێبەری فاشۆنێکی جلوبەرگی کوردی ئەمڕۆ کاک محەممەد لەگەڵمانایە بیرۆکەی نمایشکردنی جلوبەرگی کوردی هەم لە خانمانە و هەم لە پیاوانە لەسەر فەرشی سوورە و نمایشکردنی بۆ خەڵکی بۆ جیهان چۆن بوو ئەم بیرۆکە ئەم بیرۆکەیەوە سەرەتە باسمان لەوە کرد ئەڕۆل فاشنویک کەم کارکرەوە بۆ باڵێن بۆ جلی کوردی ئێمەز لە هەوڵدا بووین وەک باڵێن وڵاتانی تر کەلتوری خۆمان بناسێنیکەوە جلی کوردیە لەگەڵ هاوڕێیان باسمان لەوە کردکەوە شتێک بکەینکەوە لە کوردستان هەوڵین دەنگدانەوەی بداتەوە و وەک وڵاتانی تر بتوانین بابلین کە ناوکە هەفتنمایشی هەولێرە بتوانین هەفتانە بەڵام لێکوانە بەخۆی ناوکەی کە هەفتانە دەبێت هەفتانە باڵین پرۆگرامی هەبیت نەسرم بابەتانە بەڵام وەکو پاڵپشتی پاڵپشتی نییە بابلین سپۆرت بکری بتوانێت و هەفتانە پرۆگرامە بکەین بەڵام وا بابلین ساڵانە جارێک ئەم بابەتە دەکرێتەوە ئێمەش لە هەوڵدا بن بتوانین بە کەلتوری خۆمان کەەوە کەلتوری کوردیە بتوانین بە دیزانێن باش تێدا بەشدار بیتن بتوانین کەەوە هەریەکە بە ئەو بیرۆکەیەوە خۆی هەیەی بابلین تێدا بەشدار بیتن بیرۆکەی خۆی بخاتە ڕوو زۆر باشە دیزینەکان بە شێوازێکە و نمایشکردنەکانیان چۆنە لەسەر ئاستی ناوچەیە چکە ناوی فاشۆنویکەکە ئەربیلە بە نێوی ئەربیل و لە هەولێریشان نمایشەکرێت بەڵێ وای بابڵین بابەتەکە بەناوی هەولێرە بەڵام ئەو ئێمە هەوڵماندا لە دەرەوەی وڵاتش بابڵین لە ڕۆژهەڵاتەوە دیزانێنمە هەبوو کەەوە بتوانێتن هەڵکەلتوری کوردی بەڵام بە دیزانی خۆیان تێدا بەشدار بن و لە بەغداد بە هەمان شێوە کەەوە دیزانێن عەرەبمان هەبوو
هاولی داد دیزاینی کردی بابلن عرض کردن آوانش باید ما دیگه شانه زی بابلن چه بون آوانی که وکو مدل لب نمایشی جلو برگ کنی اند کرد کتی کرد بون او کتانه بون که بررسی لس استانداردی که کردواری هم جد را بون بله تیم ده هوا بابلن دو تا سه کس وکو لکسکان تی ده هوا بابلن دو تا سه کس تی ده باشدار ببو بلام آوانی تی بابلن زوری بیانی بون يعني دروي شاعر كده يعني دروي كردستان لعرب ويعقوب بابلين لروشلات الشيتي دابو بلام لكركان زوربين بابلين كردي خومابو زور باش زور سفاز بوك اج محمد كاو بري بري اربي الفاشون ويكا كتايبه تبدلو برغي كردي زور سباس كلا كاو انا بهواي برداني بو دارم سوتان لو زنیاریان ورب گرت بیت و آشنای کمالک مدلی و دیزاینی نوی جلو برگی کردی تر بوبن امرو پروگرامه که تایبت بو بدلی الوالای کردی یوا دارم چشتان لی بینی بیت تا پروگرامه کترو بیگش نوی کتری وار لحولی را بخواد اندست برم ارشاد بیت